وەڵی دەگۆ ئێمە حەج قەدیمۆ عەرزم کردی 1250 ساڵێ خدمەت وی دەگەین ئی دەگەی هەر پاک و تەمیزە بین. مەسەڵەن عەرزت کەر و ئەمە زەمانێ هەوارگە و گاوڵێ نەبیێنمی هەڵێر زمینی یاگێ مەخسوسەشە وەشێ کردینێ پیاگۆ بوڵێ پیاگۆ بوڵێ هیچ کەس هەقش نییە. مەسەلەن دەوروبەر و کەپرێشێنێ بوڵە مجو الان ئیسە هەوارەکۆ یاگە کیژێن ئەتر ئیسەشە متاسفانە یا خوشبەختانە ئی گەردشگەری میا متاسفانە جە لحاظ و نەزافەتی و رعایەت مەکەرە. الان مثلا ئمە شخصی وێما چی دەگانە جەڕۆنە حداقل 10 جاری زیاتر ئەشغاڵ و گەردشگەری وێما بەرمی فڕەشمە. یعنی ئەگەر ئانە فەهمش بۆ ئاماد لێ دەگاکی و کوچەکیش دیێ بە نظر مثل مشون حج گونە ئەشغاڵی نەم بچوو دەینە لازم بە تعریفی مەکەر و وش کوچەکی مثلا صعبێ ئا خانمی ئا ژەنی نەچی دەگانە حاڵێتیم ئی خانمی تا خانمی وارینە مثلا ئی کوچە وەزیفەشا تەمیزش کەرم هەر پاسە خان کوچە بە کوچە یانە بەیانە حتارە وار ئی خانمی مثلا یانێ ئی کوچەیە گزیمە دێتە ئەگەر ئاغای گەردشگەریش فام و کێ بێ واقعانی کوچە چێنی نایەتە گونانە بە نەزەرم حتا کوچکتەری ئەشغاڵی زۆرەی دەبێت. بە عنوان وەزیفی نەک هەر برەو مزگی خدا شایەدە بارها بێن پا مەسیر و کوچالێ گەردشگەری ئەشغاڵش نیانێرە بە خاتروانێ سیماکو دەگاکی نەخرابی و منەمانە دڵ خۆ ئەشغاڵەکەی بردن ئەملا سایپە ئەشغاڵەکەی فڕەمدان نەک هەر من گرد و دەگا نەکارمان. وەڵا هەجیج گنو بین و پاوێ و هۆرامانی نۆچێ و نالا سەری ماوە و داریان ناچەوەس ماوە و ناوەج نا چیلا ماوە. وەڵا هەجیج ئی سەدا ماتە بی گەردشگەری بی گەردشگەری تاقتە تایسە مسافروچی و مێ و بینی تێکەڵ و مەخلوقی ئاپاسن. بەڵتەر سەنعەتکاری بینی و کڵاشکەر بی و جوڵا بی و وڵاغدار بی ئاپاسێ حەیواندار بی ئی پیکاراوای شغل مەشغوڵی بی. قدیم در قدیم تەمیز بیەن و بازم ئیمە تەمیسی وما ئەنجام نەێمی ڕۆ بە ڕۆ خاستەریج بیم ئینشاءاللە هەر بە مسافریج بە هەر کەس تەشی مارۆ پێ هەجیجی ئیمە موەزەفین می نەزارەت کەمی واچ می ئاغە تەمیسی بیدێ چون دەگاکی ما واقعا تەمیسێنێ حەز مەکەرمێ ئەشغاڵێ و حتا فیلترجگەری و گنونت لێ مەسیر و جادەی ما ڕێ ما بەروبانی ما. ئەرێ وەڵا ئێمە ئفتخارش کەرمی پنە هەجیج واقعا پەی تەمیسیش ئەرێ وەڵا دەس و عانێ چ ماچ کەرمی کە تەمیسی با واقعا عزت ناوابەر و مەخلوقی و تەمیسی وشا کرانی قوربان ئێمە وەڵا وچما نەزارەت و کاری کەرمێ حەز کەرمێ هەر کەس ئاما پێ هەجیجی بە سڵامەت و بە بێوەی بلۆ ئەوەڵەن شوونە عانێرە یاگە شخص مبارەکی ناچیگە بە نام کۆسۆ هەجیجۆ ئێمە بە احترام و ئایە و هەر مسافری و ئاما ماچمێ هەر کارێک دەستە نەمێ تاوە ئەنجام بدە فقط باکو خاوینی هەجیجی تەمیز کەرێ با مشکڵە نەبوو سەبێ پێما ئێمەش هەر مسافری ببینێ مشتر و چەماوە مشکڵە مانیە نەچن هیچ کەسی ئیشاڵا ئەرێ وەڵا ئەتر ئاوختێچێ مسافریش ئامایگە ماچمە ئینە کێ کارت ئینێنەوە مشو پیسە کەرینەوە و نەزارەتیش کە بیم لشارن واقعا کلید ئەسڵی ژەنیە نە ئارۆ پێ تەمیسی معمولە فرە پیاڵنە دقت مەکەر وەلی ژەنی واقعا تەمیسەنە ئیسا گەر هەمساکەیچش حەتا مەسیرێویش کە ئاڵ نەبۆ چا تاو ئیسفادش کەرو تەمیسیچش کەرو بۆ نانەیە حەقیقەت تەمیز بۆ بەرو شەما کاما تەمیز بۆ ئا وەختێشە هەر کەس بێ کەفش بنەکەرو پێ هەجیجی ئەرێ وەڵا ئینێ تر نەزەر و هەجیجیەنە ئێ پیسە دەربارەو هەجیجیەرێ حەتا فەرماوی هەنووس کەما پێ تەمیسیش قەدیم لە قەدیم هەر ئێ پیسە بیەنێ ئەوەڵ تا ئاخر ئاوەر دەچن. وەڵا حەقیقەت ئی قەدیمی ما مقدار کارشا سەخت بێ پەی جۆڵایە و پەی فەرەنجیە و پەی مەسەڵەن ئیسە ژنەکەی ما مقدار و هەر کڵاش و چێ و چنانێ وەڵا زرنگێنێ ماشەڵا ئەرێ وەڵا بازی وەسیلە و چی ویج مەسەڵەن پسە چش باچوونە کڵاشی و کیلانی و ئینیشا هەرمانە بەرا ڕاوە وەڵا برا جە قدیمیەکاش هەتا خاستەرێ چێنی قەدیمێچ ما ئینە کڵاش شا کردن و ئینە فەرەجی شا وەش کردن و ئینە چ خۆڕانک و چێ بیەن و شاڵی هەجیجیانەتە بەناوبانگا واقعا ئینەی بیەنێ بەڵێ وەڵا. وەلی ئیسە متەسفانە بازی شافۆ چاک کردن و بازی وچاهانی پیری بینی و ئا پاسە کەمی و جوانەکی فرە مەلا شوونوا کارا رەقیقەو. ئەرێ وەڵا من هەمیشە ئینا ناچی مەسیرەنەوە هەمیشە کاریچی بینا چیگە کیلانۆچێ ماهەن و هەر کەس ئامان واقعا واتنش هەجیج واقعا نمونەن تەمیسا واقعا نچنی کار یەکردی ئێمە هەم جاڕوومان شکۆرین ئاوی ماهەنە مشکۆر ئاوی مشەمەرە ماهەنە و ڕەحمەخوایە و ئی تەمیسێ مشۆ حتا ئاخرەت هەر بەرمش ڕاوە. نزافت نیمە ئیمان یا بێ خزار ئەرێ وەڵا ئیسە بازێ دەگەینە هەنێ مسافر ڕەد بۆ پاگەنە فرە ئینش مەکەرو ئەهمیەت مەوە واقعا ئامەینێ هەجیج فرە ئفتخارا پێ ئیمەی چوو ئان نزارەتیچ کەرا واقعا وشا زانانی چێوەکەی کۆڵانەکا چێنە گرد گێڵانی مسافر معمولا کنجکاوە پێ بازێ هەرمانا ئیجا تەمیسی شغل ئینی عەسڵیە ئەرێ وەڵا ئی تەمیسێ واقعا بەرمێ ڕاوە حتا ئینا پێ ئیمەچ سەربەرزیە. بێ قەزا کاکە گیان ئی هەجیج و ئیمە هەر بە ناوبانگ بن ئەوەڵ تا ئاخر هەر مسافرێ مەچن دیگەرانی ئانی کیم لا واقعا دووبارە تعریف کراوە پێشە ماچا هەجیج یاگەوە تەمیسنە بەش سەرێ بێدێ بەش تەماشێ و هەجیجی کردە ئینە هەر وەش فرە مەنزری و وەشاو میانی و معمولا وهرانی فرەتر مسافر مایمە هەن و ئەرە وەڵا ئەپی دەلیلە. ئا قەدیمی ئا قەدیمی ئەسڵ ئەهل و هیچی نەبینی واقعا. ئێمەج ئەگە تامێ بلمێ شوونی ئای نیشارێ ڕێباو ئای شایەڕ یاگە پا بنیەوە بێ یاگە پا ئای شاکی حەزمان نەبوو ماشەڵڵا شکر پێ خۆی تا ئیسە هیچ مۆرێدێ نەبیەن و ئیشەڵا مەبووچ. قەدیم ئیتر هەڵی زماژێن و نانە ما پەتین و زاڕۆڵی ما بینی گۆری ما کردینی و ئیتر دەگەوێت پاک و تەمیسە بین و ئیسە ڕەحم و خوا بینە گەردشگەری و ئیتر ئیمەچ ئیستیفاڵەش نەکەرمی و حەچی یاگێ وە ڕهێنێ ڕوەش کراونە و ڕەحم و خوای گیانی و هیچ مشکڵێ وە نیەنە جە ڕەحم و خوایە و سەعبێ هۆرسێن می مەزاڵە ما پاک و پوختە کردن و نانوچێ ما وەش کردن و پاک و تەمیسی یانێ ما کردن و بەروبان ما تەمیز کردن و بەردەن ما جە بیرونە وێ ما ئەشغاڵ ما متەن و. نە وەڵا ئەنە ئیسە ئیتر جاڵەش بی ئامان پێ و گازش پێ ئامان و ئەوەڵۆ هێزمێ بینی بە هێزمی نانە ما پەتین و چاشتی ما کردین و. کوچ و کۆڵایەک گر کەس حەنی ویش و بەروبان و ویش و هۆش و ویش و کوچە و ویش تەمیسش کەری و کەرینیش پوت و پوتەکەێ بەرینش ئشغاڵدانی جە بیرون و دەگاکێوێ چا گر جەمش کەرینی واکەو هەفتێ وە نە دوێ هەفتێ نە دەحفێ سۆچنینش. وەڵا ئیسە ئەگە ئشغاڵ بوو بە ئشغاڵ گزیش مدەیمی ئەگەر ئشغاڵی چش نەبوو چنێ یەواشێ شڕنگش گیرمی چنە ماچمی با تۆز و چێ بنە بۆ بەروبانن و پاک و پوختەیش کەرمی. وەڵا چیگە فرە ویمان نزاف هەڵکەرمی ئینو مسافیرەکەیچ ما کەرمی ماچمی چن مسافیرەکەی ئشغاڵ نەبز زیرە کوچە و کۆڵانی ئشغاڵەکەی سەتڵ ئشغاڵ میە مرە ئەشپەزخانە کەرم ماچمی منیە لێ سەتڵەکەی ویما بەرمێ منیە میش سەر و ماشینەکۆ ئشغاڵی. ئەرێ وەڵا ماچمی ڕعایەت کردی ئەگەر ڕعایەتیش نەکەرا ویما شون و ئایشارەی ئایاگێ ئاێ نشتێنێ یا ئاشپەزخانە بۆ ئیە ئۆتاقە بۆ ئیە حیاتە بۆ هەرچێ بۆ تەمیسش کەرمێ بەرمێ زمێ سەر و ماشینەکۆ ئشغاڵی. ماچمی وەڵا ئێمە ئۆسا لوێرمی هزمی ما ئاوردینی لوێرمی گیواو ما ئاوردن پێحەوانی نانە ما پەتینێ چاشتی ما کردینێ هڵی زماژێنە زاڵە ما بشکینێ وێ ما کردن شان بە شان و پیا هەرچی کاری بیەن تاوان ما گیوە ما مەسەل دروست کردە بۆ ئیسە چنژەنۆ ئیسە یە ماچمیش ئیمە ئانە ما کردن شمێکی گەرم تاودەی کومەک کردی. دەگایە ئیحترام بگیرە بێنە و لا مردمیش تۆ ئیحترامیش بێن و عەرز و خزمەت کەن دەگایە فەقیر فەقیر حاڵی بێن و عەرز و خزمەتە بە مردمی کردن و مردمی خزمەت کردن و ئەپاسێ دێتر قەریب فسل بێن بێ زەحمەتکێشە بێن وەڵا خۆ دەگاوێ تەمیسە بێنە هەجیج واقعا جەگر یاگێ وەڕوەشە کردن منتەقەمێ زەمانێ احترام لا مردمی و بێن حقیقت و دەگاوێ فەقیر حاڵی بێن و مەحرومە بێن و شرکەتی بێن و براڵەبرەشی بێن و کوتەڵەبرەشی بێن و ئی دەگا ئۆ دەگا و شرکەت و عەرز و خزمەت و ئەدیسێ دەگا عەرز بۆ قسمەتی و ژینا دەور مەریوانی خەڵکوی دەگایەنی یعنی فرەت ژینا مەریوان ئیمکانە سەڵ یعنی زیاتر جە مەریوان با جە پاوەنە سەڵ یعنی ئیمکانە جە پاوەنە با ئمە ئێسێ حەی یاگەیە بری جە هەجێجەنێ ئیمکانە ژن چا دەگانێ هەجیجی بۆ چو هەجێجە پاس نەبیێنێ چو زەحمە کش بێن دوێنێ پیلا پۆلارە منی نوێ مەسەڵ بازە یاگانە منی نوێ تەوشا جاگیری بینی و. واقعا دێتە دەگای وعالێ بین وەڵا دێ دەگای مە عەرزم کە واتە مە پاک و تەمیزە وەلێ ئێسێ متەسفانە پاسورەتە نەبەنینە چوو ئی گەردشگەری میانی حەقیقەت باز حەقیقەت عالێ چاهەنی برا ماچوو خرابی چاهەنی عالێ چاهەنی دەگاکەی ماکسو ئینە بینە وەلحاسڵ من نسبەت بە ئۆسای نەمەنینێ عادەگای نییە لە قەریمێ بێ بێنەما جل عاز و معمار پذیرە و جل عاز و بێداشتی و جل عاز و گرد حساب حسابشکەری ئیدەگوێمە فەصلی نەمەنین دقیقەت بەڵێ ئێمە وەسا هەجێج مثلا پێشنێ ئی ئەشقاڵە مەشقاڵە ئێمە ژێنی بازدا عندە زەحمە کشی بینە ئەشقاڵ بەچی دەگانە لێ کوچەکانی جەبشکەرینی بە تەنەکە یا بە گونی مازەرەتەمە برێنیش پی ئینەرێ ئەشقاڵدانی مە بێ دوورەوە برێن دوور زێنێوێ حتا حیوانداری بێنم نازێنێ کوچەنە مثلا اینو حیوانێک نۆرێ ئەنە دەگای مثلا تەمیز بێنێ بێداشتێ بێنێ هە نامیش دوێنێ گریا گەوێ نامیژێنێ دەگواجیجی بێداشتێ نەکە. زمانی زمان مثلا چگە لوێنی گێڵوانێ ئۆڵس گێڵوانە لوێنی شاڵە شاڵە لوێنی چاڵەسەرە چاڵەسەرە لوێنی هورگاوڵێ یانی یاگەی ئەسڵیەشا گاوڵە بێن ئازەمان چۆ حیوانداری بین و ئاڵفەجەڕشا بین و وڵاخداری بین عەرز و خزمەتی کەر و ئینیشا بینی دوێنی هورواگەی ورگاوڵی گاوڵتەی مەنتەقەی ئەسڵیشا گاوڵە بین زەوی گەچە تەمیزتر بین چاگەچێ یانی هەواری فرە تەمیز هەواری فرە گۆرێ چا گاڵەچمە تەشریتە نەبردن گاڵەچە مەسڵەن حەلا ئەلئانیش مەخلوقی لەوەلا مێبلو هورواگە بە خاتر و تەمیزی ئا مەنتەقەیە گاوڵێ بە خاتر وەشیش مەسڵەن سۆزیگا.